باشەوە. چوار. ئەم چوارە کە ئەیبینیت لێرەدا ئەوە دابەزێ خوارە بۆ 3.98، ئەمە پێ وترێ pH بە ئینگلیزی، بە کوردی پێ وترێ amphotery لە 20 پلەی سەدیدا. لە 20 پلەی سەدیدا pH ەکەی چەندێکە؟ لە چوار کەمتریشە. بە پێی لێکۆڵینەوە زانستییەکان توانەوەی ددان لە کەیەوە دەست پێ دەکات؟ لەو کاتەوەی کە pH ی ناو دەمی مرۆڤ لە 5.5 کەمترە. لە 5.5 بەرەو خوارەوە چی دەست پێکا؟ توانەوەی دانەکە. ئەمە چەندێکە؟ چوارە. کەواتە بزانە چەندێک تۆ لە خوارەوەیت و چەندێک چانسی پوکانەوەی ددانەکان زیاد دەکات. باشە مادەم ئەمە خواردنەوە گازیانە ئەمەە زیانی هەبێ بۆ دەم و ددانەکان، بۆ ئەوەی ناشکرێ بڵین ڕەنگە کەسێک هەبێ بڵێ من ناتوانم نەیخۆمەوە، یاخود هیچ نەبێ ئەگەر ڕۆژانش نەیخواتەوە ڕەنگە لە هەفتەیەکە یەک دوو جار بیخواتەوە، چی بکەین بۆ ئەوەی بەرگری لە دانەکانمان بکەین؟ ئایا بە تەنها شتن بەسە بۆ پارێزگاریکردن لە دانەکان؟ هێرۆخان، خۆی مەسەلەی خووگرتن بە خواردنەوە گازیەکان و خووگرتنە بە کەفاینەوە. من نمونەیەکی زۆر سادەتر تێمەلۆ، چا خواردنەوە. لە کۆمەڵگای کوردەواری خۆمانەوە ڕاهاتوین لەگەڵ دوای نان خواردن یەکسەر چا ئەخورێتەوە. ئەگەر کەسێک باوکمان مەسەلەن بۆ نمونە چەندین ساڵ ڕاتوە چا ئەخواتەوە، ڕۆژێک چاکەی نیو سەعات تاخیر بەرێ چی لێ دێ؟ توشی سەرێشا بێ و توڕە ئەبێ. هۆکارەکە لە چیدا؟ هۆکارەکە لە کەفاینەکەدا کە خووی پێوە گرتووە. خوو گرتن بە خواردنەوەی گازیشەوە هەمان شتە کە تێیدایە. بەڵام من ئەمەوێت تەرکیز لەسەر ئەو خاڵە بکەمەوە، لەسەر ئەو خاڵە پێدابگرم کە خواردنەوەی گازی تەنها بۆ ددان خراپ نییە، بەڵکو بۆ هەموو لەش خراپە. بۆ نموونە بێتە هۆی هێڵنجدانەوە، بێتە هۆی دڵتێکهەڵاتن، بێتە هۆی ڕشانەوە. بە تۆی تێکدانی کرداری هەرس. ئەی بۆ هەندێ جار هەندێک کەس ئەڵێ مەعیدەم تێک چوە با بیپسیە بخۆمەوە چاوم. زۆر جوان ئەوەش لە جێی خۆیدا چونکە هەندێک لە خواردنەوە گازەکان سۆدای تێدایە بەڵام لەگەڵ ئەوەشدا یەک شت هەیە هێرۆ خان ئەمە ئێستا لەبەردەستی مندا ئاوی ئاساییە بەڵێ. تۆ دڵت تێکەڵ هاتووە نەخۆشی من پێت دەڵێم ئەوە دەرمانە ئەشزانی ئاوە بەڵام من پێت دەڵێم دەرمانە بیخۆرەوە چاکە بیتەوە لە هەمووی گرنگتر هۆکاری سایکۆلۆجیە دەروونیە ئەوەش خۆی لە خۆیدا هۆکارێکی ترە. مەسەلەی خووگرتن بە خواردنەوە گازیەکان هێرۆ خان ئێمە بە کەس ناڵێ خواردنەوەی گازی مەخۆرەوە بەڵام پێڵێن ئەمە زیانەکانێتی ئەوجا تۆ گەرەی خۆیتەوە سەربەستی لە خواردنەوە گازیەکاندا هەر بە بە ڕۆشتنە ناوە لەسەرەوەی کە کەسێک ڕاهاتوو هەرێ بیخواتەوە بیخواتەوە شتێکی زۆر لەو ئاسانترمان هەیە توانین بیکەین. لیمۆ. لیمۆ لیمۆ چۆن توانین بەکاربێنی؟ لیمۆ خۆی لە خۆیدا ناوەندێکی ترش دروست دەکات. ئەگەر ئێستا بە تاقیکردنەوەیەکی تریش بکەین هەر بۆ بینەران، ئەمە ئاوی یەکێک لە کۆمپانیاکانی ئاوە، هەر کۆمپانیاکە گرنگ نییە، من هەڵێبچڕم. باشە هەندێک کەس دەڵێن ئەگەر ڕەنگە گەر بە قەسەب بیپسێکە بخۆیتەوە نێڵی بەردانەکەش. زۆر باش زۆر باش. ئەمە هێرۆخان بە نسبەت پاراستنی دانەکانەوە یەکێ لە ڕێگاکان بەکارهێنانی قەسابە قامیشە بۆ بۆی بەر دانەکان نەکەوێت بەڵام ئەچێتەوە ناو لەش. یەکێکی تر لە ڕێگاکان چییە؟ ئەوەیە کە تۆ پاش خواردنەوەی هەر خواردنەوەیەکی گازی پەرداخێک ئاو بخۆیتەوە بەڵام بە هیچ جۆرێک پاش خواردنەوەی گازی نابێت ددان بشۆردرێت چونکە لەو کاتە ددانەکان تووشی لاوازیە بن تووشی تێکش جۆرێک ناتوانین بڵێین تێکشکان. واتە کە ئەگەر بیپسیە سێفنێک بخواتەوە بڵێ یەکسەر دەم و دانم ئەشۆم ئەمە زیانی کەمە کاتەوە زیاتری ئەکا بە زیانی زیاتر پێچەوانەوە ئەکاتەوە بەڵێ پێچەوانە چونکە دانەکە لاواز ئەبێ خۆی لە خۆیدا فڵچەکەش وەکو هۆکارێک کار دەکات بۆی کە دانەکە بڕوشێنت و خراپتری بکات بەڵێ. ئەمە خۆی لە خۆیدا هۆکارێکی تر کە ئەتوانین پاش خواردنەوەی گازی بەکاری بێنی چوینی بڵێین جوینی بنێشتێکی بێ شەکر. بنێشتێکی بە شەکر بجویت ئەویش خۆی لە خۆیدا دەردانی لیک بۆ ناو دەم زیاد دەکات و هەروەها ئەبێتە هۆی کەم کردنەوەی زیانەکان بەڵام ناڵێین نەهێشتنی زیانەکان. بەڵێ. جا هەروەها من یەک شت لێرە زۆر زۆر گرنگە بەڵێ. شتێک هەیە لە خواردنەوەی گازیدا پێی دەوترێ بەنزین و سۆدیۆم هەموو کەس ئەتوانێ سەیری خواردنەوە گازیەکەی بکا لێ نوسراوە بەنزوات سۆدیۆم بەنزین و سۆدیۆم یان بەنزوات سۆدیۆم بە عەرەبی یان sodium benzoate بە ئینگلیزی کە ئەچێتە ناو لەشەوەی بە دوو بەشەوە بەشێکیان پێی دەوترێ بەنزین بەشێکیان پێی دەوترێ سۆدیۆم. بەنزین بە دوو شێوە کاریگەر ئەکات، ئەگەر بە تەنیا بێت، چونکە بەنزین سۆدیۆم لە لەشە هەڵدەوەشێت، بەنزین بە تەنیا بێتە هۆی لیوکیمیا و چەند جۆرێکی لە شێرپەنجەی خوێن. ئەگەر لە هەندێک خواردنەوەی ترە کە پرتەقاڵییە تێیدا ڤیتامین سی تێدایە ترشی ئەسکۆربیک لەگەڵی یەکەگرێتەوە دیسان بێتە هۆی دروستکردنی چەند شێرپەنجەیەکی تر. جگە لەوەش سۆدیۆمەکە کە ئەچێتەوە ناو سوڕی خوێن خۆی لە خۆیدا دەبێتە هۆی بەرزکردنەوەی پەستانی خوێن، ئەمە جگە لەوە لەگەڵیدا لەو سەریشەوە کافاین خۆی پەستانی خوێن بەرز دەکاتەوە. بەڵێ. ئەمەش بەڵێ. بەڵێ تا تۆ ئەوەی لیمۆکە ئەکەی من دوو پەیوەندی هەیە وەری ئەگرم تا تاقیکردنەوەی لیمۆکە ئەکەی. کاک گەردی ئەم کاتت باش. گەردی؟ ئەلۆ. بەڵێ فەرموو ئەم کاتەت باش. ئەلۆ چۆنن باشن؟ زۆر سوپاست دەکەم بژیت فەرموو. خۆشبیت بەخێرهاتنی میوانە بەڕێزەکەت ئەکەم. زۆر سوپاس. بەڵێ ئەمن پرسیارەکم هەبوو. بەڵێ. ئەو کاتەی من کە شت دەخۆم دانم ئەشۆم خوێنی لێ دێ لە دەم و دان. بەڵێ. خوێن لە دەم و دانم ئەچێ. بەردەوام وایت؟ بەڵێ بەردەوام وام هەموو کات شەو بەیانی هەموو ڕۆژ نزیکەی دوو مانگ هەر وایە. بەڵێ بەڵێ باشە گیانە کاک گەردی. زۆر سپاس و بەخێرات بۆ. زۆر سپاس بۆ جەنابیشت. هەرچەنە ئێمە بەرنامەکەمان تایبەت نییە بە لایەنی پزیشکی و تەنها ڕوونکردنەوەیەک کەین و یاخود ڕێنمایی ئەدەین بە هاوڵاتیان لەسەرەوەی خواردنەوە گازیەکان چەند زەرەر و زیانیان هەیە بۆمان. بەڵام وەڵامی کاک گەردیەینەوە ئومێدەوارین کە پەیوەندیەکانی تر بەو شێوەیە نەبێ. کاک مەحمود ئەم کاتت باش. ئەم کاتت باش ژێر هەموو کاتێکە زۆر سوپاس. بەخێرهاتنی کاک دکتۆرەکەم. زۆر سوپاس. فەرموو. وەڵا منیش هێرۆ خان هەر هەمان پرسیارم لە کاک دکتۆر هەیە. بەڵێ. کە جەنابی ئێستا ئاماژەت پێ ئەڵێ پرسیارەکەت بەڵێ. بە نسبەت منەوە من شتی شیرین زۆر ئەخۆم یەعنی چاکەم ئەبێ شیرین بێت ئیتر دەمو دانیشم الحمدللە هیچ عەیبی نیە ئایا هۆکاری ئەوە پێک پێمەکەوێت یا ڕاهاتوم لەگەڵ شیرینەکە؟ بەڵێ. زۆر باش. باشە گیان زۆر سوپاس کاک مەحمود. زۆر سوپاس ئێرە زۆر خان. سوپاس بۆ پەیوەندیەکە. ئەگەر وەڵامێکی کورتی کاک گەردی بەینەوانێ. بەسەرچاو. وەڵامە کورتەکەی کاک گەردی هێرۆ خان. جاری پێشووش باسمان کرد ئێمە لە بەرنامەی پێشوودا. بەڵێ. ئەوە پێی دەوترێ پوکەسۆ. لە نیشانە سەرەتایەکانی پوکەسۆ بریتیە لە خوێن هاتن، خوێن لێ هاتن. جا بۆی دیسانەوە گرێی بەینەوە بە بابەتی بەرنامەکەوە، یەکێک لەو شتانەی کە پوکەسۆ و پوکانەوەی شانە پاڵپشتەکانی دان زیاتر دەکات بریتیە لە خواردنەوەی گازی. ئەمە بە کورتی. ئەوەی دووەمیان کە. ئەوەی دووەمیان کاک مەحمود دەڵێ من شیرینی زۆر زۆرە خۆم. یعنی ئەڵێ نازانم هی ئەوەیە کە ڕاهاتوین شیرینی بخۆین چەند دانەکانیشی باشە بەڵام ئایا مەترسی هەیە ئەم زۆر شیرینی خواردنە زەرەر با لە دانەکانی؟ هێرۆ خان، خۆی شیرینی بە شێوەیەکی گشتی ڕاستە بۆ ددان خراپە، بەڵام لەگەڵ ئەوەشا بۆ لەش خراپە، قەڵەوی دروست دەکات. تۆ تەماشا بکە ئێستا کۆمەڵگای ئێمە زۆربەی زۆری خەڵک قەڵەوە. هۆکارەکە چیە؟ هۆکارەکە زۆری شیرینی خواردن و کەمی وەرزش کردنە. بەڵام بۆچی کاک مەحمود وایە؟ ئایا پێی ڕاهاتووە یان پێی ئەکەوێ؟ مەسەلەی لەشی کاک مەحمود جیاوازە لەگەڵ لەشی کەسێکی تردا. ئێمە هەمیشە لە زانستی پزیشکیا کە قسە ئەکەین بە زمانێکی گشتی ئەدوێین. واتە لە هەموو شتێکا ئێمە ئیستثنائاتمان هەیە. زۆر هۆکار هەیە لەوانەیە کاک مەحمود وا نەبێت. بۆچی وا نیە؟ یەکێ لە هۆکارەکان ئەمفۆتری ناو دەمی کاک محەمەدە pH کاک مەحمود. ئەو pH ەی کە سەرەر پیشانمان دا هەتا لە 5 و نیم کەمتر بینەوە ئەو کاتە ئەبێتە هۆی چی کلۆربوونی دان زیاتر ئەکات. لەوانەیە کاک مەحمود ناودەمی تەبیعەتێکی تفتی هەبێ. pH meter ەکەی لە وێنەکان ئەگەر پیشانمان بەن برادەرانی کۆنترۆڵ. pH meter چۆنە هێرۆ خان؟ لە سفرەوە دەست پێ ئەکات بۆ 14. لە سفرەوە تا حەوت پێی دەوترێت ترش، لە حەوت بەرەو سەرەوە پێی دەوترێت تفت، حەوتیش پێی دەوترێ هاوکێش. ئەگەر لە حەوت بەرەو سەرەوە بی، وتم لە پێنج و نۆ، لە 5.5 هەتا حەوت ئەو ناوەندە ترشە. بەڵام لەوانەیە کاک مەحموود تەبیعەتی ناودەمی جۆرێک بێ کە تفت بێ، هەمیشە کە ترشی دروست دەبێ هاوسەنگی بکاتەوە. باشە ئەگەر کەسێک بیەوێ ئەم زانیاریانە لەسەر دەم و دان و ناودەمی خۆی بزانێ چۆن چۆن ئەتوانێ چۆن لەم زانیاریانە بزانێ؟ تۆ باسی یەکەی بە شێوەیەکی گشتی بەس بێ بزانم ناودەمی من چۆنە یەکێکی کە چۆنە چۆن ئەمە بزانین؟ ئایا لای پزیشکی ددان ئەم تاقیکردنەوانە ئەکرێ یان چۆن؟ هێرۆ خان بە نسبەتی تاقیکردنەوەکانەوە ئێمە ئەمەش وێنەکەیە لەسەر شاشەکە بەڵێ. بەڵێ ئەوە بۆ بۆ پێوانی بڵێن pH ئەوە بڵێن لای پزیشکی دان ناتوانین بڵێی ئەکرێت چونکە ئەمانە هەموو شتێکن هێرۆ خان لە زانستی پزیشکیا پێی دەوترێ multifactorial واتە زۆر هۆکار هۆکاری زۆر زۆرە لەوانەشە کاک مەحمود من لەگەڵ ڕێزما بۆی نازانێ ئایا ناودەمی کلۆرە یان نە چونکە یەکێک لە مەسەلەکانی کلۆری تەنها پزیشکی ددان دەتوانێت جیای بکاتەوە لە حالەتی ئاسایی بۆ نمونە کلۆری ڕەنگی چۆنە؟ من لە تۆ پرسم. ڕەشە بێ کونە بێ و ڕەشە بێ. ڕەشە بێ و کونە بێ ئەمە هەموومان بیستوومانە ڕەشە بێ و کونە بێ بەڵام هەنگاوە سەرەتاییەکانی کلۆربوون ڕەنگەکەی تەباشیرییە، ڕەنگی بڵێین سپییەکی تۆخ تۆخە، ئەمەش بۆیە کە خەڵک بزانێت جیا بکاتەوە لەوانی تر، بەڵام ئەمان هەمووی هۆکارن، بۆ نموونە خواردنی میوەی زۆر، خواردنی سەوزەی زۆر، خواردنی هەموو شتێکی بڵێین ئەو شتانەی کە دەبێت هۆی دەردانی وەکو پەنیری زۆر، ماستی زۆر، ئەمانە خۆی لە خۆیدا کلۆربوونی ددان کەم دەکاتەوە. ببورە دکتۆر ئەزانی من مەبەستم چیە مەسەن ئێمە شیرینی پێویستە بۆ لەشمان کە بیخۆین سەوزە و میوە زۆر جار لە ڕێنمایەکانا بە تایبەتی ئەگەر کەسێک قەڵەوە و یا بۆ ئەوی کێشی زیانەکە ئەڵێن هەتا سەوزە و میوە بخۆی باشترە و لە خواردنە چەورەکان دوور بکەویتەوانێ بەڵام جەنابیشت ئەڵێی ئەمانە ئەبنە هۆکار بۆی زیان بە دەم و دانمان بگەیەنن بۆ ئەوەی ئێمە هاوسەنگیەک دروست کەین. بەڵام بەر لەوەی وەڵام بیتەوە یەک پەیوەندیمان هەیە وەرێگرین. کاک هێمن ئەم کاتەت باش؟ ئەم کاتە باش. هەموو کاتێک زۆر سوپاس. من بەخێرهاتنی دکتۆرەکەم. زۆر سوپاس. پرسیارێکم هەیە لەسەر ئەو بابەتە، ڕۆژێک گوێم لە دکتۆرێ بوو ئەیوت ئەو خواردنەوە گازیانە و چا و ئەوانە جگەر ئەکا بە مۆم، ئایا دکتۆر ئەڵێ چی لەسەر ئەوە؟ دروستە. بەڵێ. من زۆر سوپاسیشم لەگەڵ. زۆر سوپاس بۆ جەنابیشت کاک سۆران ئەم کاتەت باش. ئەو کاتەت باش. هەموو کاتێکت زۆر سوپاس.